بعد كانيني بقردن ذاتي هاي صفر يعني هيد ناني بخوي أو بقردن ذاتي كم درامتيو نبوني أم هاون اجتماعي ناتار كرت هولي فروشتني اندامي كي جرنگو كاري جدي جستي بدات والله أورو رسبين اللي خيرك كذي ما درك دي فعلك برهاني 81 سال پێشمەرگەیە و لە یەکەی هەفتای سەر بە وەزارەتی پێشمەرگە دەوام دەکات. دوای 15 ساڵ پێشمەرگایەتی و 3 ساڵ بەشداری کردن لە شەڕی دژ بە داعش نەبوونی بە جۆرە گوشاری بۆ هێنا بۆ بەردەوامبوونی منداڵەکانی و خۆی لە ژیان ناچار بوو هەوڵی فرۆشتنی یەکێک لە گورچیلەکانی بدات. سوێنێ زوو تەلەفۆنی لۆ کردی مەدەرێ پارم لە بنێرە. ئێستا عادەکەی وارە لەگەرم لە پشتم بزان سپێرێ. یەکەم کردیم نات دەم ناوڵە ناتێ بری مەعاشەکە ناهات کەنج دێتن کاکە لەمان بنێران قایمە تەمەشە قایمەکە قایمەکە لۆ دەکاتەوە چی پێ برێم ئەوەی ڕۆژە ئەو ئی سەعیب خانی ئەزە ژنەکە دایتی دەرارەشی دەرارەکە ڕادەگری کاکە تو لۆ کرێی نانێری ئێگوت مەڵە وەرم نەگرتیە ئێوەریش گرم بەشی هۆ دوکان هۆردنا دوکان و کرێ هەناکە نازان چ گوش مەڵای ئەو ڕەسم خۆم بەەوەی دادەم بە هەناام هەر زڕێن سرێکم ئەو پێشمەرگەیە بۆ دەستکەوتنی بڕەپارەیەک ڕوودەکاتە یەکێک لە نەخۆشخانە ئەهلیەکان بۆ فرۆشتنی گورچیلەیەکی بەڵام لەو هەوڵە سەرکەوتو نابێت وەڵای چیان وان نەگو گوتێن کاکەوە ئی کوردان ناکەن ئەیگوتم عادی چ بکەم عیلازە شتە گوتن ئەگەی عارەبان بکەن دەفرۆشن گوتی عارە بگەی ڕۆژی بە 15 میلیۆنی فرۆشتی یار ئەوەندا وەڵای ئێمە بەس کرێکەکەم لە بدەن ئەمە بە کرێکەکەی دەفرۆشم کرێ دوکانی و ئی خانی برهان هەرچی سامانی هەبووە پێشتر بۆ چارەسەرکردنی نەخۆشیە کوشندەکەی هاوژینەکەی خەرجی کردووە بەڵام ساڵێک لەمەوبەر کۆچی دوایی دەکات دوای کەمبوونەوە و دواکەوتنی موچەکەشی بە ناچاری دەست بە هەرزان فرۆشکردنی کەلوپەلی ناوماڵەکەی دەکات وەڵا ئەمە وەسمان خراپە دوکاندارەکان هەموو دەرێن قەردەکەمام دەوە ئەو ڕوو لەگە لەگە بام چینە خەستەخان لەوەی بام کلێ خۆ فرۆشی بام دوکان دکتۆرەکان گوتیان بەس عارەب دەبیتن کلێ فرۆشی کورد ناوی کلێ فرۆشی وڵا چسینی مەکتێ لە دوکانێک کێشی بەقەر دەبن لۆ مەکتێ موچەکەی برهان ئێستا تەنیا 430 هزار دینارە کە 90 ڕۆژەوەری نەگرتووە سەرەڕای بێموچەی و بەجێهێنانی بەردەوامی ئەرکی پێشمەرگایەتی زیاتر لە 2 ملیۆن دینار قەرزداری دوکاندار و خاوەن خانووەکەیەتی پیاز و تەماتە و هەندێک خەیار ژەمی برهان و منداڵەکانێتی بەهۆی قەرزاریەوە وە خۆی دەڵێت هەندێک جار ناتوانێت بگەڕێتەوە ماڵ بەڵکو چەندین کۆڕان دەبڕێت بۆ ئەوی بێت چاوی بە منداڵەکانی بکەوێت دەیویست یەکێک لە ئەندامەکانی جەستەشی بفرۆشێت بۆ ئەوەی چی دیکە خاوەن قەرزەکانی لە پێش چاوی خەڵک نیشکێن و داوای قەرزی لێ بکەنەوە سیدا لەشکری ڕووداو هەولێر